بەڕەئی من ئەو زانستێک کە لێسە لە زانکۆکان ئاخوێنرێ هیچ بەپێی پێویست نییە لەبەر ئەوەی ئەو عیلمە بەپێی ئەو دەرەجەی تەلەبەیە نییە کە ئەو هەموو طموحەی هەیە بەڕاستی زانستەکان هەمووی پشت بەستنە بە مەلزەمە و کۆمەڵێک شتی کورت و قوتابی لێرەیە ئامانجی ئەوەیە تەنها کۆپی پەیستی مەنهەجەکەی خۆی بکات تەنها ئامانجی ئەوەیە دەرەجەیەک بەدەست بێنێ و دەرچێ و نەکەوێتەوە خولی دووەم ئەوەی ئامانجی تەلەبەیە لە ئێستایا ئەوە نییە کە عیلمێک بەدەست بێنێ سبەی دوو سبەی لە لە بوارەکەی خۆیان بەکاری بێنێتەوە پشت نەبەستنە بە کتێبیش ئەوەش مشکلەیەکی تر ئەوەش مشکلەیەکی ترە پشت نەبەستن بە کتێب. ڕاستی لە لە ئێستادا خوێندکارانی زانکۆ ڕووبەڕووی قەیرانێکی زۆر بوونەوە جیاواز لە قەیرانی دارایی و قەیرانی کۆمەڵایەتی و خوێندکارانی زانکۆ ڕووبەڕووی قەیرانی زانستی ئەبنەوە بۆ ئەمەش کە لە ئێستادا بەرەو پرۆسەی هەڵبژاردن ئەڕۆین بە جددی پێویستە پەرلەمانتاران هەوڵدەن بۆ ئەوەی هەوڵێکی جددی بدەن بۆ ئەوەی کەوا خوێندکاران بەرەو پێشچوونێکی زۆر ببینن لە زانکۆ و پەیمانگاکاندا بۆ ئەوەی داهاتوویەکی گەشیان هەبێت. تەلەبە سیستەمێکی ئەوتۆ نییە کە پێی بڕوا بەپێی ئەو سیستەمە هەوڵ با بۆ فێربوون یعنی فێربوونی لا گرنگتر بێت لە دەرچوون ئێستا بتەوێت نەتەوێت تەلەبە لە مەکتەب و هەر لە سەرەتایی وا ڕاهاتووە تاکو ئەگاتە ئاخر قۆناغەکانی زانکۆ وا ڕاهاتووە کە دەرچوونی لا گرنگترە لە فێربوون ئێستا بۆ نمونە من ئەگەر بزانم ئیمتیحانێک بەیانی دەرئەچم هەوڵی بۆ نایەم ئەڵم دەرئەچم یعنی گرنگ نییە فێربوونەکە بەلامەوە ئەوە زۆر کێشەیە چونکە هەر ئەم تەلەبانەن ئەبنەوە بە مامۆستای زانکۆ سبەینێ هەوڵدایە دەرئەچێت دەرچوونەکەی ئەبێتەوە بە یەکەم و ئەبێتەوە بە مامۆستای زانکۆ دیسانەوە کێشە دروست دەکاتەوە ئەنوا کێشە هەیە لە زانکۆیە. زانکۆکان کراونە مەڵبەندێکی حیزبی و و ئەبێ ئێمەش لەو حیزبیانە دەریان بێنین بۆ مەرکەزی بۆ نامەرکەزیەت و و سەربەخۆی خۆیان بە سەربەخۆی خۆیان هەڵسوکەوت بکەن و و سیستەم دابنێن نەوەکو لە ژێر دەسەڵاتێکدا بمێننەوە. و ئەتوانین بڵێین ئەو زانستەی کە لەستا ئەخوێنرێ لە زانکۆکانە هەمووی پشتبەستنە بە عیلمێکی کۆن هێشتا ئەبدەیت نەکراوەتەوە و هێشتا پڕ بە پێستی ئەو بەشانە نییە زۆربەی بەشە عیلمیەکانە نییە پشت نابەسترێ بە توێژینەوەی تازە. لە هەموو دنیادا داینەمۆی گۆڕانکارییەکان گەنجانن و ئەو کەسانەی کە لە کایەکانی خوێندندان بە تایبەتی زانکۆ و پەیمانگاکان و ئەم ئەم گۆڕانکاری و هەوڵدانەش پێویستە بە دوو لایەنە یەکەمیان کەسایەتی خوێندکارەکە و گەنجەکە خۆیەتی لایەنی دووەمیشیان دەسەڵاتداری و حکومڕانی وڵاتە پێویستە جێیەکی وا بسازێنرێت کە لە ناو زانکۆیا گەنجێک بێتە هەست بکە کە گۆڕانکاری بکات و حەزی لێ بێت و پێشەنگ بێت بۆی بێت لە دەرەوەی زانکۆ دەرەوەی زانکۆ گۆڕانکاری بکات نەک وا هەست بکات کە بەکارێنرێت و سەر بە لایەنێکە. یەکێک لەو کێشانەی کە وای کردووە ئەو کێشەیە ڕووبات بە ڕای من ئەوەیە کە هەنێ تەلەبە بە ئارەزووی خۆی نایەتە بەشەکان ئایا زۆرلێکردنی ماڵەوەیە یاخود سیستەمەکەیە کە بە دەرەجەیەکی هەیە ماڵەوە دەرەجەیەکی بەرزی هەیە ماڵەوە بە زۆر ئەڵێن ئەبێ بچیتە بەشێکی بەرز ئەمەش کە حەز و خولیای خۆ نەبوو ناتوانانی سەرکەوتوو بی کە لە هەر شتێکیشا حەز و خولیاو نەبوو لەو بەشەیا سەرکەوتوو نابیت و تەنها وەکو ڕۆبۆتێکت لێیەت. خۆی لە ڕاستیا بنەمای هەموو زانکۆکان لە هەموو وڵاتانی ترا ئەبێ بۆ پێشکەوتنی عیلم و زانست بێ بۆ داهێنان بێ بۆ توێژینەوەی زانستی و بەرەوپێشچوونی هەموو کەرتەکان بێ لە کۆمەڵگا بەڵام بەداخەوە لە زانکۆکانی ئێمەیە لە ئێستایا ئەوەی بۆتە جێگەی جێگەی باس و خواسی ناو تەلەبەکان بریتی بووە بریتییە لە کۆمەڵێک شتی ڕەمزی وەکو جلوبەرگ، وەکو مۆدە. لە زانکۆکانی خۆماندا کە سەیرەکەین بۆتە مەحمەلێک بۆ دەرێنانی شەهادە نەوەکو فێربوونی زانست و مەعریفەت و فێربوونی عیلم و زانیاری وەکو مەعمەلێکی لێ هاتووە بۆ دەرهێنانی شەهادە کە ئەوەشیان ئەوەیان زۆر کێشە دروست دەکا بۆ نەوەی خۆمان بۆ نەوەی دواڕۆژ چونکە ئاستێکی عیلمیان نابێ ئەو کەسانەی کەوا ئاوا پەروەردە ئەکرێن.